باس لە کارامەییە کەسییەکان ئەکەین. بێگومان لە هەر پیشەیەکا کەسێک کە هەڵی ئەبژێرێ پێویستی بە کۆمەڵێک لە کارامەییە کەسییەکان هەیە کە لەو کەسەیا هەبێت. خۆ گەر شارەزاییشی نەبوو لەو کارامەییە کەسیانە ڕەنگە پێویست بەوە بکات ئەو پیشەیەی کە ئەو کاری تیا ئەکا کەمێک شارەزایی هەبێ، کەمێک خوێندنەوەی هەبێ بۆ ئەو کارامەییانە کە بە چ شێوازێکن و خۆیان لە چیا ئەبیننەوە، چونکە ڕەنگە دواجار ئەگەر بە شێوازێکی باش شارەزایی نەبێ لەم کارامەییانەدا یاخود خوێندنەوەی بۆ نەکردبێ نەتوانێ بە شێوازێکی باشیش لەو کارەی کە یاخود ئەو پیشەیەی کە هەڵیبژاردووە کاری تیا بکات سەرکەوتنێکی باش بەدی بهێنێ بۆ ئەوەی کە بە وردی گفتوگۆ لەسەر ئەم بابەتە بکەین بۆ ئەوەی بزانین کارامەییە کەسییەکان بە شێوازێکی گشتی خۆیان لە چیا ئەبیننەوە بە خۆشحاڵیەوە میوانداری بەڕێز دکتۆر هێرش ڕەسوڵمان کردووە کە بەڕێزیان نووسەر و مامۆستای زانکۆن دکتۆر گیان سڵاو لێ بێت و بەیانی باش. بەخێر بێی سەرچاوان دکتۆر. با هەر سەرەتا دکتۆر لەوە دەست پێ بکەین بە شێوازێکی گشتی کارامەییە کەسییەکان خۆیان لە چیا ئەبیننەوە؟ بەڵێ. کارامەییە کەسییەکان هەموو ئەو لێهاتوویی و کارامەیی و شارەزایی و ئەزموونانەن کە پێویستە کەسەکان هەیانبن و پەیدای بکەن لە ڕێگەی پیشەوە یان لە ڕێگەی خوێندنەوە یان لە ڕێگەی کۆرس و بابەت و ڕاهێنانە جیاوازەکانەوە بۆ ئەوەی بتوانن لە میانی ئیشەکەیاندا سەرکەوتوو بن و زیاتر بەرەو پێشەوە بڕۆن. بە دڵنیاییەوە هەر کەسێک کە لە بوارێکا لە پیشەیەکا کار دەکات ئەگەر ئاستی کارامەییەکانی نزم بێت سەرکەوتوو نابێت یان کەمتر سەرکەوتووتر ئەبێت بەراورد بەو کەسانەی کە ئاستی کارامەیی و لێهاتوویەکانیان لە ئاستێکی بەرزدایە و توانیویانە لەو بوارەی خۆیاندا و هەندێک بابەتی تر کە بە جۆرە لە جۆرەکان پەیوەستن بەو بوارە تیادا قاڵ ببنەوە و شارەزایی و ئەزموون و لێهاتوویی کارامەیی پەیدا بکەن. بە شێوەیەکی گشتی کارامەیە کەسییەکان لە هەندێک سەرچاوە بە کارامەیی پیشەیەکانیش هاتووە یانی professional skills یان interpersonal skills هەرێکێ لەمانە ڕاستە گرنگتریان communication ە چۆن دەتوانی پەیوەندی کردن و گەیاندنت باش بێت لە میانی پیشەکەتدا communication و گەیاندن لە گوێگرتن لە قسەکردن، لە مامەڵەکردن، لە هەموو ئەمانە. مەسەلەی بەڕێوەبردنی کات، time management، مەسەلەی leadership، سەرکردایەتیکردن، ئەتەکێت، زمانی جەستە، body language، و ئاکاری پیشە. توانای باوەڕپێهێنان بە بەرامبەرەکەت. توانای باوەڕپێهێنان و توانای قایلکردن و ڕازیکردن، هونەری وتاربێژی، هەموو ئەوانە بە شێوەیەکی گشتی ئەو لێهاتوویی و کارامەییە کەسییانەن کە پێویستە کەسەکان تیایاندا هەبێت و لە خۆیاندا دروستی بکەن، خۆیان لەسەر ئەوانە ڕابهێنن بۆ ئەوەی بتوانن ئەدایەکی باشی پیشەیی بکەن. باشە جا لەوانەیە لە نێو ئەم کارامەییانەی کە ببورن جەنابت ناوت هێنان کەسێک بڵێ بۆ نمونە من لە شوێنێکا کارمەندێکم لانەیە کۆمەڵێک لەمانە من پێویستم پێی نەبێت وەک هەستی ڕابەرایەتی و سەرکردەبوون یاخود بۆ نمونە وەک هەست و توانای وتاربێژی ئەمانە تا چەند بەڕاستی بۆ هەموو کەسێک لە هەموو پێشەیەکا گرینگە ئایا وا هەیە ئەگەر کەسێک پیشەیەکی تایبەتی هەبوو لانەیە کۆمەڵێک لەمانەی پێویست نەبێت؟ ڕاستەکەی با پرسیارێکی جوانە وروژان. هەڵەیەک تێگەیشتنێک هەیە لای ئێمە لە ئەدەبیاتی ئێمەدا کە وا دەزانرێت کە دەوترێت سەرکردایەتی leadership تەنها لایەنی سیاسی دەگرێتەوە نەخێر leadership تۆ بۆ ڕاگەیاندن گرنگە تۆ پێشکەشکارێکیت تۆ ئامادەکاری بەرنامەی producer ی بۆ بازرگانێک بۆ مامۆستایەک بۆ سیاسیەک بۆ هەموو ئەو بوارانە گرنگە بزنسێکی خۆت هەیە هەر شتێکە تۆ پێویستە توانا و شارەزایی و کارامەیی سەرکردایەتی کردنت هەبێت چۆن دەتوانی سەرکردەی ئەو تیمە بی ئەگەر تیمێکی بچوک بێت لە فەرمانگەیەکدات ئەگەر لێپرسراوی هۆبەیەک بی ئەگەر بەڕێوبەرێک بی سەرۆک بەشێک بیت بەڕێوبەری گشتیەک بی تیمێکی گەورە یان بچوکیشت لەبەردەستا بێت چۆن دەتوانی ڕابەرایەتی و سەرکردایەتیان بکەیت چۆن دەتوانی بە شێوەیەکی زۆر گونجاو مەسەلەی team working کە ئەویش یەکێکە لە کارامەیەکان بەیەکەوە کارکردن ئاراستەیان بکەیت کە بە بە کەمترین کات و کەمترین جوهد باشترین ئەنجامت هەبێت تەبعەن بۆ ئەوانەی کە حساب لەسەر قازانج و ڕبح و ئەمانە دەکەن. کۆمپانیاکان حساب دەکەن دەڵێن زۆرترین قازانج و بڵێین قازانجی مادیت هەبێ. بۆ ئەوانەی کە ئیشی مەعنەوی دەکەن و ئەمانە مەسەلەن زۆرترین بەرهەمی مەعنەوی هەبێت یان زۆرترین کاریگەری هەبێت بۆ نمونە بۆ ڕاگەیاندن زۆرترین کاریگەری ئەو پەیامە هەبێت بۆیە زۆر زۆر گرنگە بۆ هەموو پیشەکان مەسەن خۆ بەڕێوبەری خۆبەڕێوبەری مەسەلەن self management ئەمە زۆر زۆر گرنگە کە تۆ چۆن توانای خودبەڕێوبەریت هەیە لەو دامودەزگایە لەو کۆمپانیایە لەو دامەزراوەی کە کاری تێدا دەکەیت چۆن دەتوانی تیمەکان ئاراستە بکەیت و زۆر جار باسی leadership دەکەین باسی سەرکردایەتی دەکەین کە بابەتێکی زۆر زۆر گرنگە بەداخەوە لای ئێمە نە لە کەرتی تایبەت نە لە کەرتی گشتیدا زۆر زۆر کەم ئەم کارامەییە دەبینرێت لە ئاستێکی زۆر زۆر کەمدا و جۆرێک لە تێکەڵی هەیە لە بەینی لیدەر، سەرکردە، لەگەڵ بەڕێوبەر، بێگومان manager. ڕەنگە ئەم تێکەڵیە هەر زۆر زۆر ببینرێت. بەڵێ. بەلێ. تەبعەن هەموو سەرکردەیەک دەکرێت بەڕێوبەرێکی باش بێت، بەڵام مەرج نییە هەموو بەڕێوبەرێک سەرکردەی بێت، چونکە سەرکردە گەورەترە، لیدەر گەورەترە. بۆچی؟ لەبەرئەوەی لیدەر تێڕوانینی فراوانترە، ئاراستەی باشترە بۆ بەگەڕخستنی تیمەکەی، دائیمەن لیدەر بە گیانێکی پێکەوەییەوە کار دەکات، دائیمەن دەڵێ ئێمە، ئێمە، بەڵام بەڕێوەبەر دەڵێ من. مەسەلەن لیدەر یان سەرکردە دائیمەن دەڵێ با بڕۆین، بەیەکەوە کار بکەین، بەڵام بەڕێوەبەر دەڵێ بڕۆ ئەم ئیشە بکە. بەڕێوەبەر فەرمان دەکات و ئەمانە ئەمر دەکات، بەڵام لیدەر سەرکردە ڕاوێژ دەکات. جیاوازی زۆر زۆرە یانی یەکە لەو لەو خاڵانەی کە جیاوازی زۆر هەیە لە بەینی لیدەر و بۆسە لە بەینی سەرکردە و بەڕێوبەردا یان سەرکردە و سەرۆکدا بۆیە ئەم کارامەییانە هەر یەکێ لەوانەی کە باسمان کرد مەسەلەن بوارێکی تر بەڕێوبردنی کات یان کاتگێڕی time management زۆر زۆر گرنگە لە ژیانی ڕۆژانەدا تۆ ئەگەر خوێندکارێک بیت، ئەگەر مامۆستا بیت، ئەگەر ڕاگەیاندنکار بیت، ئەگەر پارێزەر بی، پزیشک بی، ئەندازیار بی، لە کۆمپانیایەک کار بکەیت، کارمەندێکی ئاسایی بیت، لە ئاستێکی بەرپرسیارەتیدا بی، هەموو ئەوانە گرنگە. بۆچی؟ چونکە ئەگەر تۆ کاتی خۆت ڕێک نەخست، کات یەکێکە لەو شتانەی کە پاشەکەوت ناکرێت. بۆ هەموومان وەکو یەکە. هەر 24 سەعاتە، ئەوە نییە کە هی من 25 بێ هی تۆ 23 بێ. وانییە؟ شەو و ڕۆژەکە هەر ئەوەنەیە. بۆیە زۆر گرنگە تۆ چۆن دەتوانی بەرهەمهێنان لە کاتدا بکەیت، بە چی دەکرێ بۆی کە کاتەکانت باش بەکاربهێنی لە کاتی ئیشکردن، کاتی پشوو، کاتی بەدواداچوون و متابەعە، کاتی خەو، کاتی نان خواردن، کاتی کارکردنت مەسەلەن لە بوارێکدا، کاتی بەدواداچوونن بۆ کەیسێکی دیاریکرا، هەموو ئەوانە چۆن دەتوانیت ئیستسمار بکەی، بەرهەمهێنان بکەی، وەبەرهێنان بکەی لە کاتدا، کاتەکە بە بەرژەوەندی خۆت و بەرژەوەندی کارەکەت بەکار بهێنیت. دکتۆر ئەمە بۆ ئەمە هەموو کەسێک ڕاستە. بەداخەوە زۆر جار لامان وایە کات ئەگەر تۆ زۆر پێی پابەند بیت لەوانەیە کەسانی دەوروبەر ئیستغلالت کەن یاخود لەوانەیە بەرزی و گرنگی کارەکەت لەلای ئەوان نزم بکەیتەوە هەر بۆیە لامان وایە بۆ نمونە ئەگەر تۆ درەنگ چویتە سەر پیشەکەت یەعنی ئەوە کە تۆ کارەکەت گرینگترە کەسانی تر چاوەڕێت ئەکەن ئەم باوەڕەمان هەیە لەسەر کات. بەڵێ بەداخەوە یەعنی ئەمە لە کولتوری وڵاتانی ئەگەر ڕاستترە بڵێین دواکەوتوو ئەمە هەیە یان وڵاتانی جیهانی سێوی تر ئەو ناوانەی کە لێیان ناوە بەس دروستەکەی وڵاتانی دواکەوتووە بە خۆشمانەوە کە درەنگ چوون بۆ مەوعید مەسەلەن ئەمە یەکێکە لەو شتانە یانی ئەگەر زوو بچی عەیبە مەسەلەن کۆڕێ سێمینارێ پیشانگایەک نمایشی فلیمێک هەموو شتانە کە دەکرێت هیچی لە کاتی خۆیدا دەست پێ ناکە باشە بۆ یانی بۆ هەر دەبێت دوا بکەوێت بۆ on time نەبێت لە کاتی خۆیدا دەست پێ نەکات ڕێکخستنی کاتەکانی خۆم مەسەلەن من حسابی ترافیک بکەم حسابی جەنجاڵی ڕێگا بکەم کاتێک کە چوم بۆ دەوام و ئیشەکەم دا مەسەلەن کاتێکی دیاریکراو دانراوە دەستنیشان کراوە کە ئەم ئیشە لەو کاتەدا تەواو بێت ئێ باشە دەبێت من ئەو حاڵەتانە ناڵێن شتێکی کتوپڕ دێتە پێشەوە ئەمە لە سەر و دەسەڵاتی مرۆڤەوەیە بەڵام کە هیچ ئەم شتانە نەبێت بۆ دوا بخرێت هەموو شتەکانی تریش بە هەمان شێوە ئەگەر ئێمە کاتەکانمان ڕێکخست ئیشەکانمان ڕێکخستووە، کارەکانمان باش ڕێکخستووە و بەدوای ئەوەدا ڕێکخستنی کاتیش بەشێکە لە ئەتەکێت، وتمان ئەتەکێت خۆی یەکێکە لە کارامەییەکان، یەکێک لێهاتوویە کەسییەکان یان لێهاتوویە پیشەییەکان. بەڵام کات لەوەشدا هەیە لە مامەڵەکردندا مەسەن چۆن لە ڕووی ئەتەکێتەوە تۆ مامەڵە ئەکەی وەکو میوانێک چۆن مامەڵە دەکەی وەکو ئەم پێشکەشکارێک چۆن. شارەزاییمان بە عام لەسەر ئەم لایەنەیان بابەتی ئەتەکێتەکە تا چەنە و چ کاریگەرییەک لەسەر ئەو کارە دروست دەکا کە تۆ کاری تیاکەی ئەو پیشەیە کە کاری تیاکەی چونکە ڕەنگە بەلای زۆر کەسەوە بڵێ من توانام هەیە ڕەنگە سەرمایەکم هەبێ زۆر گرنگی بەم بابەتە نەدا کە لە ڕووی ئەتەکیەتەوە کە هەنێک لە هەنگاوەکان هەیە پێویستەکا کە لە کارەکەی ئەوە بگیرێتە بەر بۆ کارەکەی ئەو باشە ئەمە ڕاستەوخۆ چ کاریگەریەک لەسەر کارەکە دروست دەکات دکتۆر؟ ئەتەکێتیش وەکو کارامەییەکانی تر زۆر زۆر گرنگە نەک تەنها بۆ ئەوانەی کە لە بواری ڕەسمیدا و پرۆتۆکۆڵات و ئەمانە ئیش دەکەن بۆ خەڵکی ئاسایش گرنگە مەسەلەن بۆ نموونە من کاتێک کە کاتەکە درەنگە ئیشێکی زۆر زەڕوریشم هەیە لە دوای سەعات دەی شەوە یانزەی شەوە ئەتەکێت وایە کە تەلەفۆن بۆ تۆ نەکەم یان کە زۆر زەڕوریش بوو مەسجێکت بۆ بنێرم بزانم کاتت هەیە نەخەوتووی ئینجا ئەمە شتێکی زۆر زۆر ئاساییە ئەتەکێت وایە من کە تەلەفۆن دەکەم خۆم بناسێنم کە ژمارەکە لای تۆ نەبێ ئەمە شتی زۆر زۆر سادەیە یانی ڕاستە ئەگەر تۆزێ ورد بینەوە ئەتەکێ لە پرۆتۆکۆڵاتی نێوان وڵاتان سەرۆکەکان دانیشتن بزنسمانە گەورەکان ئەمانە بوارێکی ترە بەڵام هەندێ ئەتەکێتی ئاسایی ڕۆژانەش هەیە پەیوەندی بەوەیە مەسەلەن من یەکێک ئەبینم ئەتەکێت وایە کە ئەیناسم سڵاوی لێ بکەم وانیە کە سڵاو ئەکا ئەتەکێت وایە بە گەرمی وەڵامی بەمەوە وانیە ئەمە شتی زۆر زۆر ئاساییە کە جارێکی تر تێکەڵی هەندێک بابەتی ئەخلاقی و ئاکاری پیشە و ئاکاری کەسی و ئەمانەش دەبێتەوە. مەسەلەن لە ڕووی پیشەییەوە من کۆمەڵێ بنەما هەیە نەک بۆ ڕاگەیاندن بۆ بوارەکانی تر ئاکاری پیشە بە شێوەیەکی گشتی کۆمەڵێک بنەما هەیە پێویستە خاوەن پیشەکان لە میانی جێبەجێکردن و پیادەکردنی کارەکەیاندا ڕەچاوی بکەن. کە ئەمەش دەبێتە چی؟ دەبێتە هۆی بەرەو پێشبردنی و گەشەپێدانی کارەکەیان. وایە. جا جەنابت لە میانەی قسەکانتا وەک یەکێک لە خاڵەکان بۆ سەرکەوتوویی لە کارە و لە با بڵێین ئەو خاڵانەی کە باسی کارامەییت کرد جەنابت تیشکت خستە سەر زمانی جەستە. بەڵێ. زمانی جەستە تا چەند بە پێی پیشەکان دەتوانێت جیاوازی هەبێت و تا چەند دەتوانێت زانین لێی وا بکات کە یەکێک نهێنییەکی باش بێت بۆ کەسەکە کە ئەنجامی ئەدات. زۆر گرنگە زمانی جەستە بۆ هەموو پیشەکان. زۆر شت هەیە کە ئێمە ناتوانین بە وتن، بە گوتن، بە قسە دەری ببڕین، بەڵام لە ڕێگەی دەست جوڵاندنەوە وەنیە ڕەنگە یان لە ڕێگەی سەیرکردنەوە چاوە بۆ ئێوەی پێشکەشکار بۆ ڕاگەیاندنکاریش زۆر گرنگە بۆ ئەو کەسەی کە وتار دەدا زۆر گرنگە بۆ فرۆشیارێک بۆ خزمەتگوزارێک لە کۆمپانیایەک، لە دوکانێکی جلوبەرگدا، لە هەموو ئەو شتانە زۆر زۆر گرنگە. لەوەش قوڵتر مەسەلەی communication، مەسەلەی پەیوەندیکردن و گەیاندن. تۆ چۆن دەتوانیت لێهاتوویی و skill ی، کارامەیی، communication لە میانی پیشەکەتدا بەکاردەهێنی؟ گوێگرێکی باشی؟ قسەکەرێکی باشی؟ گەیەنەرێکی باشیت؟ چۆن دەتوانیت چارەسەری گرفت و کێشەکانی کارمەند و تیمەکەت بکەیت و چۆن دەتوانی حەلی مەشاکیلەکانیان بکەیت بەبێ ئەوەی تەشەنە بکات، چۆن دەتوانی ململانێکان هەم ئیدارە بدەیت هەم چارەسەریان بکەیت، ئەمانەی هەموو باسمان کرد تەبعەن ئێمە زۆر بە خێرای بەسەریا دەڕۆین هەندێک خاڵ هەر یەکێک ئەمە لە زانکۆ لە خوێندنی دیبلۆمی باڵای پیشەیی من دەرسی کارامەیە پیشەیەکان یان کارامەیە کەسیەکان دەڵێمەوە لە بەشی پەیوەندیە گشتیەکان و بازاڕگەری لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی ئەمە هەر یەکێکیان محازەرەیەکە محازەرەیەکی چەند سەعاتیە هەر یەکێک لەو کارامەیانە بەڵام ئێمە لێرە بە چارێگە 20 دەقە هەموویان بەسەر یەکەوە هەڵیان دەپروکێنین هەر فریا دەکەوین بە خێرایی باسی بکەین. ڕاستە جا دکتۆر ئێستا ئەم کارامەییە کەسیانەی کە بەڕێزتان ئاماژەی پێ ئەکەیت و باسی ئەکەی وەکو وانەیەک لە نێو زانکۆکانا ئەخوێنرێ بەڵام بۆ ئەو شوێنانەی کە شوێنێکی کارن بۆ ئەو شوێنانە چی ڕەنگە زۆربەی زۆریان شارەزاییان لەم بابەتەیا نەبێ ئەو پیشەیەی کە کاری تیا ئەکەن ئەم کارامەییانەی کە ئێستا یەکێک ئاماژەت بۆ کرد ڕەنگە زۆر شارەزاییان تیایدا نەبێ تا چەند باشە لە شوێنی کارکردنەکانا ئەگەر خولێکیش بێ بکرێتەوە بۆ ئەوەی کە ئەو کەسانەی کە لەو شوێنەیا کار ئەکەن تا ڕادەیەک ئاشناییان هەبێ بەم کارەی وەڵا زۆر گرنگە کارامەییانە. زۆر گرنگە بۆ هەموو دامەزراوەکان بۆ کۆمپانیاکان. ئیتر لە هەر بوارێکا بێت بۆ کارمەندەکانی، بۆ ستافەکەی، بۆ تیمەکەی کۆرسێک ئەگەر کۆرسێکی خێراش بێت، ئەگەر هەموو ئەو کارامەیی و لێهاتوویانەش نەبێ بەشێکیان بێ سێ چوار دانەیان بێ لەمانە کۆرس و خولیان بۆ بکاتەوە. ڕێکخراوەکان، حزبەکان، هەموو هینە بوارە جیاوازەکان کە پیشەی جیاوازە زۆر گرنگە کە خاوەن پیشەکان شارەزایان هەبێ دەربارەی ئەو کارامەیی و لێهاتوویانەی کە پێویستە لە میانی پیشەکەیاندا بیانزانن، شارەزاییان هەبێت و بتوانن پەیڕەوی بکەن وردە وردە. چونکە ئەمانەش لە ڕێگەی ئەگەر خوێندنی ئەکادیمیش نەبێ زانکۆ پەیمانگا و ئەمانە بەڵام دەکرێت لە ڕێگەی پیشەییەوە فێر بن دەڕێگەی لە ڕێگەی کۆرسەوە فێر بن دەکرێت لە ڕێگەی متابەعە و خوێندنەوەی خۆیانەوە فێر ببن بۆیە زۆر زۆر گرنگە دامەزراوەکانی چ کەرتی گشتی چ کەرتی تایبەت ئەمانە بە هەند وەربگرن و ئیش بکەن. زۆر جار هەیە ئێمە ڕەنگە زۆر بە سادەیی سەیری بکەین مراجعێکین هاوڵاتیەکین ئیشێکمان هەیە لە فەرمانگەیەک زۆر بێتاقەت دەبین دەچینە شوێنێک لە ژوورێک فەرمانبەرەکان وەک پێویست ناتوانن پێشوازیمان لێ بکەن، مامەڵەمان لەگەڵ بکەن، یان شێواز و هەڵسوکەوتێکی نامۆ و ناشرین و دزێو بەکاردەهێنن، ڕەنگە ئیشەکەشت بۆ بکا، بەڵام خواخواتە بڕۆیت لەو شوێنە، مامەڵەی ڕەقە، قسەی ناشرینە، بەڵام لە بەرامبەردا ڕەنگە لە شوێنێکی تر فەرمانبەرێک هەبێت، ستافێک هەبێت، کەسێک هەبێت ئیشەکەش نەکات یان نەبێت، بەڵام ئەوەندە مامەڵەی جوان و شیرینە، ئەتەکێتی جوانە، بەڕێزەوە پێشوازی لێ دەکات، بۆت ڕوون دەکاتەوە، زۆر مورتاحی کە یەیتە دەرەوە، وا هەست دەکەی ئیشەکەت کراوە. بۆیە ئەمە سەیری کە هەردووکیان، هەردووکیان دوو فەرمانبەرە یان دوو کەسن لە کەرتی تایبەت بێ یان گشتی بێ کە تۆ مامەڵەکەت کەوتۆتە ئەوێوە، یەکیان ئیشەکەت کراوە بەڵام زۆر نامورتاحی لەبەرئەوەی مامەڵەکەی جوان نەبووە ئەوەی تر ئیشەکەشت نەکراوە مامەڵەکەی زۆر جوانە لەویان مورتاحی بۆیە زۆر زۆر گرنگە ئەو لێهاتووی کارەمەیانە. جا ئێمە هەندێک جار ئەبینین لە سیستێمەکانەوە لەو شوێنانەی کە کەسانێک تیا کار ئەکەن وەک هاندانێک لەوانەیە کەسێک ئەگەر ئەم لێهاتوویانەی تیا بێت و ئەم کارامەییانە پاداشتدانێک بۆی هەیە کە ئەمە ئەبێ بە هاندان یا هەندێک جار تەنانەت ئەبینین سزا هەیە ئەگەر پابەندبوونێک نەبێت ئەمانەش ئەتوانێت کۆمەڵێک خاڵ بێت دکتۆر بۆ ئەوەی کە کەسەکان لەم بوارە چالاک بکات. بەڵێ ئەمە دەکەوێتە سەر هەم تیمەکە و هەم لیدەرەکە، سەرکردەکە. ئەو کەسەی کە لەوێیە بۆ نموونە لێپسراوی بەشەکەیە، لێپسراوی هۆبەیە، بەڕێوەبەرە، بەڕێوەبەری گشتییە، ڕاگرە، سەرۆکی زانکۆیە، بەڕێوەبەری کۆمپانیایەکە، مەسئولێکی حزبییە، چوزانم هەر ئیشێکی هەیە، گرنگ ئەوەیە لەوێ لیدەرە. تەبعەن دەبێت بزانێت تیمەکەی چۆن ڕادەهێنێت، چۆن ئاراستەی دەکات. من کە لە شوێنێک لە ئیدارە ئیش دەکەم، ئەگەر بزانم ستافەکەم مامەڵەیەکی نەشیاو دەکات، دەبێت بانگی بکەم. بۆی ڕوون بکەمەوە کە ئەو مامەڵەی ئەو هەڵەیە، ئامۆژگاری بکەم، ئاراستەی بکەم، ڕای بهێنم. کۆمەڵێک ڕێگە هەیە، ئەگەر هەر ئەمانە نەبوو سزای بدەم و لە بەرامبەردا ئەوەی کە مامەڵەی زۆر جوان بوو هانی بدەم. تەبعەن هاندان یەکێکە لە خاڵە جەوهەرییەکانی لیدەر، سەرکردە، کە جیای دەکاتەوە لە بەڕێوبەر. ڕەنگە بەڕێوبەر زۆر بە شێوەیەکی گشتی بۆس بایەخ نەدا بە هاندان، بەڵام هاندان لای سەرکردە زۆر زۆر موهیمە ئەو کەسەی کە بە فعلی ئیش لە ناو تایبەتمەندیەکانی leadership دەکا سەرکردایەتی کردن و ڕابەرایەتی کردن بۆیە زۆر گرنگە سیستمی سزا و پاداشت هەبێت شەرت نیە سزا و پاداشتەکە تەنها مادی بێ من قەتع ڕاتبی کەم یان پارەی بەمێ مکافەئەی بکەم نا بەوەیە کە دەستخۆشی لێ بکەم ئافەرینی بکەم یان پلەکەی بەرز کاتەوە پلەکەی بەرز بکەمەوە شوێنەکەی بۆ بگۆڕم کە باشترە بۆ نمونە لەگەڵ تیمێکی تر دایبنێم کە حەز دەکا بۆ نمونە زۆر ڕێگە هەیە کە تۆ دەتوانیت هانی ئەو کەسە بدەی ئەو تیمە بدەی ئەو ستافی خۆت بدەی کە ئەدایەکی باشتری پیشەیی بکەن لەوەی پێشتریان. باش دکتۆر لە یەکێکی تریان لە کارامەییەکان کە ئاماژەت پێکرد هونەری قایلکردن بوو ئەمەیان چ کاریگەریەک دروست دەکات؟ هونەری قایلکردن و لە پاڵیشیدا هونەری وتاربێژی کە زۆر لە یەک نزیکن، ڕاستە دوو کارامەیی جیاوازن، زۆر گرنگە. بۆ نموونە تۆ لە بواری فرۆشتندا کار دەکەیت یان لە بواری سیاسیدا کار دەکەیت، پەیامێکت هەیە دەتەوێت ئەو پەیامە بگەیەنی بە جەماوەر، تۆ تا چەند فەنی ئیقناعت تیا. باڵایە زۆر لە level و ئاستێکی باشدایە دەتوانی persuasion ت باش بێت ڕازیکردن و قایلکردن و ئەمانەت زۆر باش بێت چ چ ئسلوبێ چ شێوازێک بەکار دەهێنیت ئایا چۆن موخاتەبەی ئەو جەماوەرە ئەو وەرگرە دەکەیت ئەمە بۆ ڕاگەیاندن زۆر زۆر ڕاستە بۆ سیاسەت و بواری حزبایەتی و ئەمانە بۆ کۆمپانیاکان بۆ دوکاندارێک مەسەلەن تۆ کاسپێکی ئاساییە بۆچی یەکێک ئەچیتە ناو دوکانەکەوە شتەکەشت بە دڵە بەڵام ئەو کەسە ناتوانێت ڕازیت بکا کە لێی بکڕیت بەڵام دوکانێکی تر ئەتوانێت لەبەر ئەوەی گفت و لفت و زمانی شیرین و فەنی ئیقناع و ئەمانەی زۆر زۆر باشە دەتوانێت پێت بڵێ کە بۆ نموونە ئەم کاڵایە کوالیتیەکەی باشە نرخەکەی ئاوایە ئەمەی بەو جۆرەیە نازانم ڕەنگەکەی وایە قیاسی چۆنە حەجمی چۆنە لە تۆ دێ ئەمە هەر بۆ تۆ دروست کراوە ها ئەمە چۆن دەتوانی ئەم هونەری ڕازی کردن و قایل کردنە بتوانێت بەکار بهێنێت.